زۆربی پەنابەرانی ئەفغانی پیشاوە لە پاکستان بە ماڵی دووەمی خۆیان ناوی دەبن. ئەمە ئەو شوێنەیە کە ملیۆنەها پەنابەری ئەفغانی پەنایان بۆ بردووە. ئەوانەی لە ماوەی چواردەی رابردوودا لە شەڕ لە وڵاتەکەیان هەڵاتون. ئێستا شەپۆلێکی نوێی ئاوارە کە لە دەست حکومەت تندڕەوەکەی تالیبان هەڵاتوون بەرەو ئەو شارە دێن. سپێسەڵی زازایی چالاکوانی مافەکانی ئەفغانی یەکێکە لەو ژنانەی کە بە هۆی ئەو کۆت و بەندە ناگونجاوانەدا هەڵاتووە. ما ئاساسی مشکل دا وچێ و خومنگالتە کار و فالیە چونکە من لە خێزانەکەم پیامان نییە و لە چوار ژن پێکاتوین نەمانەتوانی کار بکەین. ڕێگەمان پێنەدەدرات لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر و تەنانەت بە ئۆتۆمبیلیش بچین بۆیە لە ئەفغانستان هەڵهاتین و هاتوین بۆ ئێرە. لەوە تیمانی هەشتی ساڵی 2021 کە تالیبان دەستی بەسەر ئەفغانستاندا گرتووە، کۆتوبەندی تۆندیان بەسەر ژناندا سەپاندووە بریتین لە ئازادی هاتوچۆیان کە بێزاربوونی گروپە نێودەوڵەتیەکانی مافەکانی لێکەوتۆتەوە. مەروە ئۆمەری تەمەن 21 ساڵ بەهۆی مەترسی لەسەر سەلامەتی دوای هەوڵێکی ناسەرکەوتوو بۆ بەجێهێشتنی ئەفغانستان لە ڕێی فڕۆکەوە ڕێگای وشکانی بەرەو پیشاوەر گرتە بەر. هەوڵماندا لە مانگی هەژدە لە فڕۆکەخانەی کابول دەربچین، بەڵام هەندێک کێشە هەبوون و ناچار بووین درەنگانی شەو بەڕێ بکەوین و پەنە بۆ پاکستان بەرین. نزیکەی 1,400,000 پەنابەری ئەفغانی لە پاکستان تۆمار کراون. هەندێک لەو پەنابرە تازە گەیشتوانە بۆ پاکستان دەڵێن ژیان لە پاکستانیش زۆر سەختە. ئێمە لە ماڵی هەوریەکەی مێردەکەم ماینەوە، ئەوان شوێنەکانی پەیداون، بەڵام زۆر سەختە. منداڵەکانم دەڕونە دەرەوە، بەڵام بۆ من زەحمەتە. UNHCR دەستگای کۆچبەری نەتەوەیە گرتوەکان لە مانی یەکدا راپۆرتی دا کە زیاتر لە 300,000 ئەفغانی بۆ پاکستان هەڵاتوون لەوەتەی تالیبان دەستی بەسەر ئەفغانستاندا گرتووە.